ئەمانە لە مەکتەبی ئاساییان خوێندووە، لە پۆلێکی ئاساییە دانیشتووە، چونکە ئەمانە ئۆتیزم نین، ئەمانە ئۆتیزم نین، ئەمانە جوڵەیان زۆرە، دانیشتنیان کەمە. لەبەرئەوە مامۆستایەکیش ئەیەوێت، مامۆستایەکیش ئەو مناڵەکەیەتە پۆلەکەوە دابنیشێت، چونکە ئەو ڕاکە ڕاکە و بڕۆ و هەڵسە و دینکە و ئەوکە تەسیر لە مناڵەکانی کاکە، لەبەرئەوە نایەوێت. ئینجا حەبێک هەیە، حەبێک هەیە ئەیاننەنێ بەس بۆ ئەوەی کە تۆزێ جوڵەی کەم بێتەوانێ، ئەمە یەکەم. دووهەم ئەو مناڵانە شیرینیان کەمە، یەنێ خوینەکەی لای ئێمە شتێکەی لە جۆز نا، لە بەس لە شتێک کە دەرێنەویش وەکو جۆز وایە، پنداکاسی پێڵێن. بەخوازم شتێکی قاوەییەکە، تەمەنتانی زۆر خۆشە. مناڵەکەی من فەترێک زۆری حەز لەوە کرد، بەیانیان بۆمانە کرد بە سەمونەکەیەوە ئەیبرد لەگەڵ خۆیان، چونکە لێ ئەوان لێ نانەخۆن. دەوتی بابە ئیترم بۆ بەکار مێنە. عەلی بابا ڕەحمەتێ لێ بێ. مناڵەکەم وتی ئەم بۆ بەکار مێنە بابە ئیتر مەیکە بە سەمونەکەم. وتم بۆ؟ وتی لەبەرو مناڵێکی تیا لە پۆلەکەمانە ئادێ ئادێی هەیە، لەبەرو ئەو بەو ئەویش حەزی لەوەیە، لەبەرو بۆی ئەو تاسیری تێنەکا، ئێمەوانی کە حەزمان لەوەیە نابێ کەسمان بێنێ. باشە سەری چەند خۆشە ئەم سەری چەند خۆشە ئەم ئینسیجام و شتەکە، مناڵێک هەست پێ ئەکا کە ئەوی کە بێتاقە دەبێ پێی، حەزی لێیەتی، لەبەرئەوە من نایەنم، لەبەرئەوە من نزام مناڵەکەی من زۆر لەو زیاتر حەزی لێیەتی، چونکە هەموو بەیانێ بۆم کردووە. ئەجا لەسەر دەرمانەکەی تۆ هێنامەوە، ئەجنا بۆ ئۆتیزم دەرمان نییە هەر بە هیچ شێوەیەک. ئەمەش کوڕێکە کە باسم کرد بۆتان، سەیری کەن، ئەمە کوڕێکی گەورەیە، بەڵام چۆن بەو شتانەی کە من باسم کرد ورد ورد هەموویان بۆ داناوەتەوە. گەورەیەتی خۆ، بەڵام پێویستەکە وەکو مناڵێک کە چۆن فێری دانیشتنیەکەی، وەکو چۆن گەورەیە کە تازە فێری ڕیشتاشی نەبێ، یەکسەر خۆی چێت گەنجێک 12 ساڵە یا 11 ساڵ فێری ڕیشتاشی یەکسەر خۆی کات. بەڵام سەیری ئەو گەنجەکە بۆیە هەڵواسراوە بە ئاوێنەکەوە، خەڵتووە بە خەڵتووە چییە؟ سەیر. هەتا ئیسە کوڕەکە وا فێرکرا خۆی سەیری خەتوەکانەکە کامیان کەمجە کامیان کە. دەبی بە عەینە شتیش بە عەینە قوماش بەکاری. چۆن بۆ حەمامەکە چۆن خۆشتنەکە هەمووی بۆ دانرا، هەمووی سێ کردوم جایسە ورد و دەچێت تەنفیزیەکە ئەیبینن ئەو دەست پێکردنەکەی. مەبەستم لە بینینی ئەم دوو فلیمەوە بوو کە عیلاقەی بە مناڵ و بە گەورە و بە مۆنیە تۆ مهم ئەوەیە گەورەکەیش و مناڵەکەیش ئەبێ ئێمە هەمووی لە سەفرەوانێ ڕاهێنانیان پێ بکەینەوە تاکو ئەو دەقەی کە. تەواو شتەکانیان دواکەوت. ئیتر لە لەو دانیشتنەوە بێ کە کوڕێکی گەورەی ئاوا ڕیشتاشینێکە کە ئێمە زۆر ئەوەی بیری لێ نەکەینەوە، بە یەک عەمەلیە دەچین دەرمانەکەی پێوەکەین و تەواو ئاویشی پیاکەین. ئەیشە لەوانەیە هەر دەرمانەکەیشی پێوە نەکات، ئاوەکەی پێوەکاوی تا شەوە ڕات و خواحافیز خواحافیز. بەڵام وەرە بە عەمەلیەتێکی ئەم خاولەکەی کە بەکارێنێ زەردەکە بێ شین، ئەگەر لەو کادا شینێکی بیتە دەست نابێت، چکە لە ڕسمەکە خاولێ زەردەکەیە شتیوان نییە، هەربێ زەردەکە بێ یا فریچەکە یا جۆری مەرەک دەرمانەکە هەمووی ئەبێ بە بۆشی کەیتەوە. فەرموو دکتۆر جان. ئەو مناڵە تەمسیلەکەن یان خۆیانە؟ هەمووی ئەو هەمووی ئۆتیزمە. ئەوە گیراوە، ئەوە بە واقعی گیراوە. ئەی تا کەی ئەوە بە بەرنامە بێت؟ دوای خۆیان ڕانایان بەبێ ئەوەی ئەم ڕسمانە. ئەخ، من ئەوە ئەڵێم. یعنی تۆ شتێک هەیە، بەرنامەیەک هەیە، بەرنامەی چۆن ئیعتیماد دەکەیتە سەر خۆت، چۆن ئەتوانی ئیتر هەموو شتەکان خۆت بیکەیت. ئەوە یەک پرۆگرامە کە ئێمە لەوێ ئەیکەین. بۆ نمونە کوڕمان هەیە تا ئێستا بە شەمەنەفەر هاتوچۆی نەکردو، نازانێت چۆن بە شەمەنەفەر هاتوچۆ بکات. باشە ئێمە ئەچین لەگەڵیان، ئێمە ئەچین لەگەڵیان. یەکەم جار چۆن ئەچین کارتەکە ئەکڕین، دووەم جار چۆن ئەچینە بەردەمی کارتەکە پیا ئەهێنی بۆی کەیتە تەجیلێکا تۆی تر سەفەرەکەی، چۆن ئەچینە ناو شەمەنەفەرەکەوە، شەمەنەفەرەکە چەنە خایەنێ لەم شوێنە بۆ شوێنە، دابەزینەکە جاریشکە چۆن هینی کەیتەوە، بڵێن لێیتەوە بۆی کە چەند سەرکەوتیت ئەو پارەی ئەبرێ لە کارتەکە، چۆنیتە خوارە چی، یعنی ئەمانە هەمووی بە هەنگاو بە هەنگاو بۆ یەکێ. بەڵام کاتێک زانی لەم هەنگاوانەیە هەنگاوت هەیە بە یەکەوە کرێت، هەنگاوت هەیە بە تەنیا کرێت، هەنگاوت هەیە بەشێک لە ئیشەکانی خەیتە سەر شانی خۆت، بەشەکەی کەی خەیتە سەر شانی خۆت، هەنگاوت هەیە وازی لێنی. یعنی ئەمانە هەمووی هەنگاو هەنگاو کە ئەبێت تۆ ئەڕۆی لەگەڵا تا ئەم کوڕە فێرەکەی. جاری وایە کوڕەکە زانێت تاقەکە ببڕێت، بەس نازانێت بێنێ بە جیازەکە، کاتە ئەمە بێ بە یەکەوە بیکەن، بە یەکەوە هەردووتان جیازەکەکەن، هەشتە ناوەوە جاریش کەیتە دەرەوانێ هەر ئەوە نازانیکەی. یعنی شتێکە زانیت ئەیکا وازی لێبێنە، تەواو کردی. شتێکە نایکا جاریشکە دووبارەیەکەیتەوە سێ جار، چوار جار، پێنج جار تا فێریەکەی. کە فێر بوو ئەو کاتەی تر لە دوورەوە پارەکەی ئەیەتێ، خۆت ئەوەستی بزانی ئایا ئەو هەنگاوانەی کە تۆ فێرت کردووە یەک یەکەی کات تا چێتە شوێن، ئەنجا لەو شوێنێش ئەینەشت ملاحەزەیەکی کە دابەزی چیەکە و چی ناکە، تەواو خوا حافیزی بێ و کرد. دوای منداڵەکان خۆم یەکەم جا وەرزشەکەم کردووە پێش دوو سێ ڕۆژ فێر بوونە. ئێستا یەکێک مناڵەکان خۆیان ئەوەستن وەرزش بەوانی ترادەن. یعنی ئەو شتێکی زۆر زۆر ئەو شتانی کە لە بەیانی تۆ باسیەکەی هەستەکەم بەشێکی زۆری لەم سەنتەرە ئەکرێت. زۆر بە ئەزان چی دادێ جان؟ چەند شت بکەین پێم خۆشە، چەند شت بکەین شتی باش ئەکرێت. خۆشحاڵیە بۆ تۆ بۆ مناڵەکان. چەند شتی ئاوا بکەین من پێ دەڵێم ڕێگا خۆشترەکەی بۆ مناڵەکان. دانانی کات و پێوتنی شت ئەوە شتێکی زۆر باشە ئەکرێت. من پێ دەڵێم مناڵێکی ئۆتیزم 10 ساڵ بێ، 11 ساڵ بێ، 12 بێ، چەنە بێ، پێویستی بەوەیە تۆ پێکەی چۆن قەیتانەکە داخات، پێویستی بۆی چۆن پیاوەکە لە پێکا، پێویستی لە بۆیەکە تۆ پێڵی بڕۆ جلەکانت لەبەرکە، لە پێش هەڵزانێ ئایا دەربیەکە لە پێیەکە، فاندیلەکە لەبەرەکە، چیەکە، ئەبێت تۆ هەموو شتێکی فێرکەی. بۆ بەرنامەیە هاتر بوونە. بۆ بەرنامەیە هاتی بوو. یان خۆی ئەگەر ئەو بەرنامەی نەبێ وەک هەموو مناڵێکی تر. ئەزانی چی؟ ئەو بەرنامەی لێ بپچڕا، ئەو بەرنامەی لێ بپچڕا تێبچێت. من گەورەم هەیە ئۆتیزم نییە، شیزۆفرینی هەیە، نەخۆشیێکی دەروونیە. یەک کە ڕسمەکات لای من، لەوحەکەی بۆ دانێم ڕسمەکات، ئەگەر دووری بخەیتەوە لە ڕسمکردنەکە، یا شەڕەکات، یا جنێوەیە، یا شتێکەکە، ئیلا بێت ڕسمەکە. بۆ تەواو ڕسمەکە هدووی ئەکاتەوانێ، ئەمێنێتەوە منیش تەواو بڕۆ 2 سەعاتێکی، 3 سەعاتێکی کێشەم نییە. مهمە تۆ شتێکی کە نەکەیت. یعنی مەبەستم وەیە کە ئەم حاڵەتانە ئەمانە بە چەند مەراحیلێک ئاڕۆشتون تا گەیشتونەتە ئەوە. من مەسەڵ ئەوە بوو، بە زۆربەی کات ئەم پرسیارە ئەبێ کە هادئ نابێتەوە، کە هادئیش نەبوو ناتوانێت شتی وایە. من ئەگەر بکرێ ئاخر ڕۆژ یەک فلیمتان بۆ هێنم، هی کوڕێکە لە ماڵەوەیە کە چۆن شتە شکێنێت، چۆن گاز لە دایکی ئەگرێ، چۆن سەرە کێشە بە دیوارە، ئەمە ئەکاوەکە دەبردویانتە لە سەنتەرێک، پاش فەترێک کە دایکەکە ئەچێ بۆ لای، یە بەرەو پیری دایکەکەی، دایکەکەی ماچەکات، بە خێراتنی ئەکا، ئەیباتە ژوورەکەی، پیشانی ئەیات، دایکەکەی خەریکە لە خۆشیا شێت دەبێ. چۆن ئەم کوڕەم ئەم شتێک لە ماڵەوە ئێستا ئاوا هییە. بەس ئەوەی هیلاکبوونی ئەوێت، سووربوون و مانوو نەبوونی ئێوەی ئەوێت، ئەگینا من ئەگەر شتێ بکەم بڵێم وەڵا هیلاک بووم و بێتاقەت بووم، هیچێ ناکەم. ڕۆژانە 5 دەقە لەسەر کورسی و مێز دایدەنێی، ڕۆژی دووەم 5 دەقەکەی زیاد دەکەی، یعنی فێری دانیشتن و زەبت دەبی. ئەو کاتی هەر شتێکت پێویست دەتوانی فێری کەی، بەڵام ئەگەر هەتا حەڕەکەی بکا و جوڵە جوڵەوە ناتوانی شتێکی فێر کەی. دانیشتنەکە 5 دەقە 5 دەقە بۆ ماوەی جارێ دەبێتە 10 دەقە 20 دەقە، یعنی تو فێری دانیشتن و زەبتت کرد ئەو کاتە لێ ڕادێ. ڕاستە خوشکی باش، تۆ کە پرۆگرامەکە بۆ دانا مەجبورە دانیشێ. آخر هەیە دانانیشێ ناچاری کە پرۆگرامت بۆ کرد، مێزەکەی بۆ ئالی. ڕاست کە پرۆگرامت بۆ کرد هەر دانیشێ، هەر دانیشێ. هەرە بێ فێر بکە ڕەسمکردن بە پێوە نییە، ڕەسمکردن کورسێکی بۆ دانراوە، جێگەیەکیشی بۆ دانراوە دانیشێ، ئەبێ هەر دانیشێ. مەجموعەی لەم شتانە بۆ ناوبینێ بە یەکەوە، ئەبێ دابنیشێ بینێ بە یەکەوە، جنا بە پێوە دانانیشێ بینێ بە یەکەوە. حتى بۆ ڕەسمکردن ئەو گەر نەتوانێت قەڵەم بگرێ و یەکەم جار زەبتی دانیشتنەکەی کرد، ئەو جار سپاس. فێر دەبێت. ئەو خوشکە جارێ جارێ مۆرای بوو. بەس خوا پرسیارەکانی کوچ کە ماوە نەماوە. مناڵەکانی ئێمە لە خۆشی بینی بێت لە مەرحەلەیەکی زۆر سەرەتاییان، ئەی لەو مەرحەلەیان کە پێیان کە جارێ بەس تەماشا بکەن و دانیشن. بەرنامەی ئەمە سەرەتاکەی چۆنە؟ پرۆگرامەکە کە بەجێڵم بۆتان، تۆ لەسەرەوە ناوی خۆی، ڕسمەکەی خۆی، پرۆگرامەکە بە سەعات، بەو ڕسمانەی کە دایانی، تەواو مناڵەکەمە فایلێکیشی بۆ ئەکەیتەوە، فایلەکە ئەیباتەوە بۆ ماڵەوە هێنێتەوە، ئێتر ئەو مناڵە وەکو ناوی خۆی چۆن کە بانگەکەی ئەحمەد، چۆن بانگەکەی کێ، کێ چۆن با ناو کۆنەکان نەبێ وەکو کاک ئەحمەد، ناوی تازەی. یعنی تۆ هەمووی فێرە، هەمووی فێرە بە باوە. بەس ئەوەیە ئەبێت هینت هەبێت، تەحەمولت هەبێ و یا مهتم نەبوون پێ، یا بۆ منە ئیشەکەی تۆیان نەکرد، یعنی ئیدامەی ئیشەکەی تۆیان نەیە. ئەو مناڵە تووشی شڵەژان نابێت، بۆ منە لێرە بە کات ئیشی لەگەڵاکەی لە ماڵەوە سەر بە تەریقە. ئەزای چی؟ لەوە ئەچێ مناڵەکە بەرەو پێش بڕا، بەس بەو پێشبوونە نییە کە تۆ ئەدەوێت. هێواشە بۆ. زۆر بە هێواشی ئەڕوا. چکە بۆ تۆ شتێکی فێرەکەیت، ئەو شتە لە ماڵەوە فێری ناکەن، لێرە فێر کراوە کە لە دەرگاکەوە یەتە ژوورەوە تاکو دەخەی ڕواتەوانێ، مەشغوڵە شت ئەکات، چالاکیەکات، شتە بینێت، شتە بیستێت، بەس کاچێتەوە ماڵەوانێ تەلەفیزیۆنەکە بەخۆی دانیشێ، دایکی نەقساکە نەباوکی، کاتێک کە زانی نازانەکەی دایک و باوکی نانەخۆن، کاتێک دەستی ڕاکێشن وەرە نان خۆی، دوای ئەوە دەی بڕۆ بنوو. ئەمە لە کوێ؟ ئەمە لە کوێ؟ ئەوەی تۆ فێر کردووە. دوو عالەمی جیاوازن. عالەمێک بۆی کە تەنزیمی هەموو شتەکانی کردووەتەوە، عالەمێکی زەوزایش، عالەمێکە کە مناڵەکە نازانێت چۆن خۆی تیا بدۆزێت. هەر ئەوەیشە کە بەداخەوەڵێم لە زۆر کەسم بیستۆڵێ ئێمە ئەکەواکەین، ئەوواکەین، ئەوواکەین، بەس لەوێ ئاواکەن. بەس ئەگەر کۆنتاکتان هەبێت با هیچی تێ ناچێت، لە هەفتەیەکایە لە دوو هەفتە جارێک کەسێکی لێبوردووتان تیا بێ بچێت لەوێ ئیشەکان بکە. ئیتر نازانم ئەگەر بکرێت لەو چێ نەکرێت. نا، ئەمە چێتە بۆ ماڵەوە. ئەی لەو بینی جاتەکانیان کرد و ڕۆشت. عینش. عینش. یەک.